ئێمە هە گەرەکمانە بمێنێتە بان بمێنێتە بان ئەقلیم کوردستان و قبوڵ چتوان ناکەین و حەزیش ناکەین. ئێمە لێرە ئیسراحەت دانیشتینە، نە مەشاکلمان نە شتێکمان هەیە، نە کێشەیەکمان هەیە. بۆ خۆی عالەم زراعەت خۆیەکا و مەعیشەت خۆیەکا و دانیشتیە، حەقی نییە وە کەس و گشت هانا گشت گشت سنفی هاناومانە، عەرەبە، کوردە، تورکمانە، گشتی بۆ خۆمان دانیشتینە و مەعیشەت خۆمانەکەین و حەقمان نییە وە کەس و چتمان چشتەکە با نەگۆڕێت، هەروە بمێنی بۆ خۆی ئەوەمانە گەرەکە. ئێوە حەزەکەن هەر لەسەر هەرێمی کوردستان؟ بەڵێ، ئەرەوەڵا ئەرەوەڵا با لەبان هەرێم بمێنێت. ئەرەوەڵا حەز ناکەین بڕات کەفێتەبانە، نازانین چیەوێت، نازانین چیەوێت. ئێمە خۆمان هەتاکو هاتین و بۆ ئەیرە دوای ئەو حەمکەی قڕوەسەری و ئەو حەمکەی بەدبەختی وا دیمان و ئاتیمانەوە بۆ شوێن خۆمان و ئینە سێ هەم یەک جای تر هەموو دەروەدەر بووین. وەڵی حەز ناکەین، بۆ خۆمان دانیشتین و مەعیشەت خۆمانەکەین و هیچ حەقمان نییە وە کەسەوە بەخوا حەقمان نییە، نەوە ئەیلا و نەوە ئەولاوە، بۆ خۆمان دانیشتینە. ئێوەکو دانیشتوانی ناحیەی کوڵەجۆ هەڵوێستان چێ بەرامبەر بەو بڕیارەی حکوومەتی عێراق کە بخرێتە سەر قەزای قەرەتەپە؟ پێشەکی بەخێربێن سەرچاو. وەڵاهی بۆ مەسەلەی ئەم قەرارە کەوا دراوە، ئەم مەنتەقە خەڵکەکەی ڕاستی ڕازی نابێن بەم قەرارە جیاوازی بکرێت کە ئەم مەنتەقەی ئێمە بخرێتە سەر قەرەتەپە. ئەم مەنتەقەی کۆکزە، ناحیەی کۆکزە سەر بە کفریە. چەنای چەند ساڵە باو باپیرانمان لێرە فەلاحیان کردە و ئاودێریان کردە و مۆزەفی ئەم مەنتەقە بوونە و هیلاک بوونە لەم مەنتەقە و عەرز و ئاویان هەیە. بەڕاستی ئەم خەڵکە بەم قەرارە ڕازی نابێ بە هیچ شێوەیەک. باشەوە هەڵوێستان چییە بێ وەکو خەڵکی ناحیەکە؟ برای بەڕێزم، وەکو باسم بۆت کرد، ئەم مەنتەقە خەڵکەکەی ڕازی نابێ بەم قەرارەکەوە. ئەم مەنتەقە مێژوویەکی هەیە، ئێستاکە تۆ بێ بیانی وەشبێکی جێژ بێریان بڕێ سەرباز و بنکە بێرەدا بناو بە زۆری ئەمر کاتە سەر خەڵکەکە و خەڵکەکە قبول نییە بە هیچ شێوەیەک، ئەمە ناکرێ و نابێت. ئێوە پابند نابن بۆ بڕیارێ؟ ئەسڵەن ئەسڵەن شتی وا هەر جێی قبوڵکردن نییە، ئەسڵەن شتی وا نابێت. ئەم خەڵکە لەیرە کە ژیاوە چەنای چەند ساڵە شەهیدیاندا، ئەنفالیان داوە. ئەم خەڵکەی ئێرە زۆر کارەساتی بەسەر هاتیە، زۆر چەند ساڵێک لە کاتی حکومداری پێشەوە ئەم مەنتەقە چەند جارە دەبابە و تەقەکردن و بمڕێژکرا و خوێنڕژانی زۆر بەسەر ئەم مەنتەقە ئەم مەنتەقە بوونی خوێنی دێت. ئەم مەنتەقە زامار بووە، ئەم مەنتەقە هیلاک بووە بەسەر ئەم ئازارەوە. مدەیەکی جارێ بەرنمەیەکی واتێرن، شتێکی واتێرن بڵایەکەنەوە بناو ئەم خەڵکەم، خەڵکە بێزار بووە لە ڕاستی. قسەیەوە چییە وەکو ئەم بڕیارەی حکوومەتی عێراق ناحیەی کۆکز ناحیەکە سەر بە قەزای کفری قبوڵیەکەن کە لە قەزای کفریدا ببڕێن؟ تاکید بە قبولی ناکەین. ئێمە ئەم کارەکە کراوە تایبەتمەندیەکی هەیە زۆر بە قەزای کفریەوە، لەبەرەوە هەرسێ ناحیەکە عاید قەزای کفریە کە قەرەتەپە، جەبارە، کۆکز. ڕاستە ئێستا قەرەتەپە و جەبارە لەسەر ئەو وەزعە خۆتان نەزانن کە دابڕاو لە هەرێمی کوردستانی سەعید خانەقینن، بەڵام ناحی کۆکز ناحیەکە مباشر ئیداریان ئێستاش لە هەموو دامەزراوە ئەمنیەکانی کارگێڕەکانی سەر بە قەزای کفریە. ئەمە کارێک کراوە ژێر باژ ژێر بە ژێر بۆ ئەوەی مەکسەبێکی هەڵبژاردن بێ. طبعا ئەمە ناچێتە سەر، ئەمە ئەم ئیشە قەراری وەزارەتی تەختیت فلتەرتری هەیە، ئەبێ بچێتە سەرۆکایەتی کۆماری عێراق، ئەبێ مەرسوم و جمهوری بۆ دەرچێ، ئەبێ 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 چەند خطوەیەکی گەرەکە. ئێمەش ڕێکارە قانونی و یاسایەکان طبعا ئەگرینە بەر و نایڵین ئەو ئیشە سەر بگرێت. پێتان وایە ئەم بڕیارە بۆ بانگەشەی هەڵبژاردن؟ تەسەورەکەین زیاتر بۆ بانگەشەی هەڵبژاردن بێ و ئەگەریش هەر هەنگاوێک بنن ئەوان، ئێمە بە هەنگاوێکی قانونی دستوری، لەبەرە دستور عێراق وازحە، مادەی 140 ئەیگەڕێنێتەوە بۆ قانون ئیدارەی دەولە، مادەی 54 و 53، ئەو مادانە کە ئەڵێن سنووری مادەی 140 نابێ دەستکاری بکرێ، نابێ ئیستیحداسی تیا بکرێ، نابێ سنوورەکەی بگۆڕدرێ. یعنی دستور خۆی واڵێ، دستور سەروی قانونە، سەروی قان سەروی قەراری وەزارەتی تەختیتە. ئەمە شتێکی نادستوریە. ئێوە چیەکەن بۆ ڕێگریکردن لەم بڕیارە؟ ئێمە قۆناغ قۆناغ لەگەڵیا چین. ئەوەتانێ خۆتان بینیتان کە نوێنەرانی لە پەرلەمان، نوێنەرانی کورد لە پەرلەمانی عێراق، تر بەڕێز سەرپەرشیاری داری گەرمان، وەزارەتی ناخۆ، هەموو ئاگادارن لە وەزعەکە. وەزائیدەن دەستەی جێناکۆکی هەرێم هەمیشە ئەوانش لەسەر